کاتێک کە دەمانەوێت لەگەڵ خوای گەورە و میهرەباندا گفتوگۆ بکەین، عیبادەتی خوا بکەین، کاتێک کە دەمانەوێت عیبادەتێک بۆ خوای پەروەردگار ئەنجام بدەین، پێویستی بەوە نییە کە مەوعیدێکمان هەبێ لە پێشترا مەوعیدمان لەگەڵ خوای گەورەدا دانابێت. هەروەکو چۆن ئەگەر بێت و کەسێک بڕوا بۆ لای سەرکردەیەک، بۆ لای وەزیرێک، بۆ لای پاشایەک، بۆ لای دەسەڵاتدارێک، زۆر جار ئەبێ مەوعیدی بۆ دابنرێ، فڵان سەعات بۆ فڵان سەعات بۆ تۆیە. مەوعیدێک دانرێ پێش وەقت دەبێ فڵان کەس ببینیت، ئەگەر لە مەوعیدی خۆت تاخیر بووی خۆت بەرپرسیاری. بەڵام کاتێک کە عیبادەت لەگەڵ خوای گەورەدا دەکەی پێویستی بەوە نییە مەوعیدێک پێشتر دابنرێت، یەکسەر ئەوەی کە قەرار ئەدات، ئەوەی کە بڕیار ئەدات گفتوگۆ لەگەڵ خوای گەورەدا بکات تۆی، نەک وەکو دەسەڵاتدارەکان کە ئەوان قەرار ئەدەن چ کاتێک تۆ ببینن، ئەوان قەرار ئەدەن چ کاتێک بۆ تۆ گونجاوە، لەو کاتە زیاتر بۆت نییە. بە پێچەوانەی پاشاکان و دەسەڵاتدارەکانی دونیا، ئەوەی کە قەرار ئەدات بۆی گفتوگۆ لەگەڵ خوای گەورەدا بکات تۆی، تۆ بڕیار ئەدەیت. خوایە گیان تۆ چەندە بە ڕەحمی، چەندە گەورە و میهرەبانی، بەرامبەر بە دروستکراوە تاوانبارەکانت چەندێ گەورە و بە ڕەحم و میهرەبانیت. ئەمە گەورەیی خوامان بۆ دەرخات. ئەبێ وا بکەین کە خوای گەورەمان زیاتر خۆش بوێ، چونکە خوای گەورە کە دەسەڵاتدارە، دەسەڵاتی بەسەر هەموو شتێکا هەیە، بەڵام تەماشا دەکەی وەکو پاشا و دەسەڵاتدارەکانی دونیا ناکات. کەواتە هەر کاتێ بتەوێت لەگەڵ خوای گەورەدا گفتوگۆ بکەی، عیبادەتی بۆ بکەی، تەنها بی یا تەنها نەبی، ئەبێ خۆت قەرار بدەی. ئەمە گەورەی خوا دەردەخات، دەسەڵاتی خوای گەورە دەردەخات، ڕەحم و میهرەبانی خوای گەورە دەرئەخات بەرامبەر بە بەندە تاوانبارەکانی. بۆیە ئینشاءاللە بە ئیزنی خوای گەورە تۆش ئەبێ ئەوە بزانی کە خوای گەورە زۆر بە ڕەحمە، لە هەموو کەسێ بە ڕەحمترە، لە هەموو کەسێ گەورەترە. خوای گەورە دەفەرمێ وإذا سألك عبادی عني فإنی قریب، ئەگەر عەبدەکانم پرسیاری منیان کرد ئەو من زۆر نزیکم، دوور نیم. کەواتە ئەگەر تۆ پرسیاری پاشاکان و دەسەڵاتدارەکانی دنیا بکەی زۆر دوورن لە تۆوە، بە ئاسانی پێیان ناگەی. لە کاتێکا بەندەیەکی تاوانبارن وەکو خۆت، زۆر جار لە تۆ خراپتریشن بۆ قیامەتی خۆیان، بەڵام ئەبێ پرسیاریان بکەی، بە دوایاندا بگەڕێی، چونکە لە تۆ دوورن، بەڵام خوای گەورە لە تۆ زۆر نزیکە. یا اللە چەنێ بە ڕەحم و میهرەبانی بەرامبەر بە بەندە تاوانبارەکانت. فإنی قریب أجیب دعوة الداعی إذا دعان، هەر کاتێک عەبدەکەم لێم پاڕایەوە، گفتوگۆی لەگەڵ مندا کرد، من لێیەوە نزیکم و وەڵامیشی ئەدەمەوە. بەڵام دەسەڵاتدارەکان، پاشاکان، بەرپرسەکان زۆر جار لە تۆ دوورن و گوێشت لێ ناگرن و وەڵامیشت نادەنەوە. ئەو داواکاری کە تۆ کردوتە زۆر جار دەکەن ناو تەنەکەی زبڵەکەوە، یاخود هەر بەڵێیەک و سەرچاوێکە و کۆتایی پێ دێ، هیچ تر نییە. بەڵام خوای گەورە زۆر بەڕەحمە، بۆیە تەنها زاتێک کە شایستەی ئەوە بێ دڵت پێی خۆش بێ و پشتی پێ بەستی ئەڵڵایە و هیچ کەسێکی تر نییە. کەواتە پاشاکان و دەسەڵاتدارەکان بەم جۆرن، تۆ قەرار بدەی ببینیت، تۆ قەرار بدەی گفتوگۆی لەگەڵا بکەی، نە، بە پێچەوانەوەیە. بەڵام خوای گەورە زۆر بە ڕەحم و مێهرەبانە.